داواکاری گشتی هەرێم ڕایدەگەیەنێت لە ساڵی 2016دا 36103 دۆسیان بینیوە و هەروەها 971 داوای تایبەت بە مۆڵک و ماڵی گشتی جوڵێنراون کە بەشێکیان پەیوەندیان بە کێشەکانی بەندیوار و خانەنشینی پلە تایبەتەوە هەبووە. سەرۆکایەتی داواکاری گشتی هەرێمی کوردستان لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا لە هەولێر ئاماری کار و چالاکیەکانی ساڵی 2016 بڵاو کردەوە و با پێی ئامارەکە بە گشتی و کێشانی ئاراستەی داواکاری گشتی کراون لەو ساڵەدا بریتی بوون لە 36103 دۆسیا، هەروەها 971 داوای تایبەت بە مولک و ماڵی گشتی کە جوڵێنراون و پەیوەندیان بە مولک و ماڵی گشتی و کێشەکانی بندیوار و خانەنشینی پلە تایبەتەکان و چەند کەسێکی ترەوە هەبووە. هاوکات دەستەی وردبینی تاوانەکانی گەوران وردبینی بۆ 664 دۆسیە کرد و دەستەی وردبینی تاوانەکانی نەوجەوانانیش وردبینی بۆ 576 دۆسیە کردووە. هەروەها لەلایەن ئەندامانی داواکاری گشتیەوە تانە لە 18 بڕیارراوە کە پەیوەندیان بە بەرژەوەندی گشتی و مولک و ماڵی گشتیەوە هەبووە. کەواتە سەرجەمی داواکانی مافی گشتی کە لە سەرۆکاتی داواکاری گشتی کرایتەوە بە هەر چوار فەرمانگەکەوە 971 داوا سکاڵا جوڵێنراوە و داوای مافەکە پێشەرکردنی مافی گشتی تێدا بووە. دەستەی وردبینی تاوانەکانی گەوران لە ساڵی 2016 کە ئەم دەستەیە لە سێ دادوەری داواکاری گشتی بەڕێز پێکدێت، کاری ئەم دەستەیە وردبینیکردنی هەموو ئەو حکم و بڕیارانەی کە لەلایەن دادگا تاوانیەکانی هەرێمی کوردستان دەرچووە، واتە لە مەحکەمەی جینایەتی سلێمانی لە هەولێر، لە دۆهۆک و هەروەها لە ئیدارەی گەرمیان، هەموو ئەو حکم و بڕیارانەی کە دەرچووە عقوبەی ئەو تاوانانەی کە سزاکەیان بریتی بووە لە مؤبەد یاخود لە ئیعدام سزای لە سێدارەدان، لەلایەن ئەم دەستەیەوە دەستەی وردبینی تاوانەکانی گەوران تەتقیق کراوە و ملاحەزات و ڕاو سەرنج و تێبینی ئەندامی داواکاری گشتی لەسەر دراوە کە سەرجەمی ئەو داوایانە 664 داوا بووە لە ساڵی 2016 تەتقیق کراوەتەوە پاشان ئیحالەی مەحکەمەی تەمیز کراوە. و هەرچی پەیوەستە بە دەستەی ڕاوێژکاری کە ئەمیش لە سەرۆکی داواکاری گشتی و دوو ئەندامی داواکاری گشتی پێک دێت، سەرجەمی ئەو بابەتانەی کە خراوەتە بەردەم دەستەی ڕاوێژکاری و ئیستیشارەی قانونی خۆیان بۆ هەموو ئەو کەیسوو بابەتانەی کە خراوەتە ڕوویان ئەنجامیانداوا زیاتر بریتی بووە لە چل ڕاوێژ بۆ پارێزگاریکردن لە سیستەمی گشتی وڵات و مولک و ماڵی گشتی تانە لەو بڕیارانە بدا، سەرجەمی ئەو بڕیارانە یاخود ئەو تانانەی کە لەلایەن ئەندامی داواکاری گشتی لە ساڵی 2016 تانەی لێدراوە ئەو بڕیارانە سەرجەم داواکان 18 داوا بووە.